ام وەکی هێزە ئەولەکاریە هەندرین لە باکوور و ڕۆژهەلاتی سووریدا لە دیرۆکا 25 ئەیلولی 2020دا بێ مەسەپا تێکوچینا لە دژی هەموو جوورەیەن تەندروستیی مخەدەراتان دا و دەبن ناوێ ژیان بەرپرسیاریە. دە گشتی هەرێمێن باکوور و ڕۆژهەلاتی سووریدا ڕێبەبەریە گشتی دژی تەوانان دەست بێ پێنگاوا دەمدرێژ کرد. لە دیرۆکا 22 شباتێ دا 2021 دا هێزە مە دو قوناخین دن ئێ پێنگاوا دژی مخەدەراتان بداوی کرنە. قوناخا یەکێ او بە تەبریزی لەگەل دەستەیە تەندروستیە دباکور تەندروستیە دباکور و ڕۆژهەلاتی سووریدا بە گشتی شۆپاندن و لێگەرین بێ نابەر بەقاسی 17 سوژدارین فود دەبو و دەرمانخانەیین هەرێمێ دا کار دەکرن. هەبکێن هشبر و مخەدەرات برێبازین نەیسا بەلاف کرنە هاتنە گرتن. تەوی 9937 هەبکێن نەیسا بەلاف کرنە. راستی کۆمیتەیا لێپرسین و دازۆنگەریە بوو.